الله أكبر الله أكبر. سرای بردوامی شهر لەگەڵ چەکدارانی داعش و بەرزی پلی گەرما، بەڵام بەشێکی زۆر پێشمەرگە لە بەرەکانی جەنگ بە ڕۆژ و دەبن. بەشێک لە پێشمەرگەکانیش لە میحوەری باقر دەڵێن هەرچەندە ڕۆژوگرتن بۆ ئێمە کارێکی زۆر قورس و ناخۆشە، بەڵام لەبەر ئەوەی خوای گەورە ڕۆژوگرتنی لەسەر موسڵمانان فەرز کردووە، بۆیە ئێمەش وەکو هەموو موسڵمانانی جیهان پابەندین بە ڕۆژوگرتن لە مانگی ڕەمەزان. بنسبەت بە ڕۆژبوونی بەخۆمان و برا پێشمەرگەکان لە مانگی ڕەمەزان، بەخۆ دەزانی مانگی ڕەمەزان لەسەر هەموو موسڵمانان پێویستە بەزۆری برا پێشمەرگەکان ئەکسەریەتیان بە ڕۆژی خواردنەکانمان هیچ عەیبی نیە. ڕۆژانە دەکا مەقەڕی بارەگای فەرمان نەمان و لەگەر مەقەڕەکان گرگە هەموو برا پێشمەرگەکان هەموو یەک بەرنامە یەک خواردنە. بەنسبەت مانگی ڕەمەزانێ ئەمە لەوەی دڵنیا بن مەسەلەن لەمە تاسین ناکەن، ئەمە کابرایشی پێشمەرگەینا کە مەسەلەن مانگی ڕەمەزان هاتێ بە خێر بەسەر ساوم هەردەم ئەمە لە ئامادەباشی دانی لە مانگی ڕەمەزان، مانگی پیرۆز کە وازبەکانی خوای گەورە بەزی بگەینین. نیشتیمان دڵم لە ژێر پێێتەوە، سرمدا ئەنێم هەر لە ڕێتەوە، تەمەنم لە ڕێت بابتوێتەوە، ڕوحیشم بمرێ سەر بنێتەوە. نیشتیمان ئەڵێ سلااو لێتەوە، تێ بکۆشەتۆ بە هاوڕێتەوە، تێکۆشانتان بیر نەچێتەوە، هەتا تێکۆشەر سەر ئەنێتەوە وە گوڵ بۆ گەڵی ئەدرەوشێتەوە. لە سەرەتای هاتنی مانگی ڕەمەزانەوە تا ئێستا لەلایەن بەرپرسی میحوەرەکان هەموو پێداویستیەکانی مانگی ڕەمەزان لە خواردن و خواردنەوە بۆ ئەو پێشمەرگانە دابین کراوە کە بە ڕۆژ دەبن. بەرپرسی فەرماندەی هەولێریش دەڵێت لە دابینکردنی خواردن هیچ جیاوازیەک ناکرێت لە نێوان ئەفسەر و پێشمەرگەکان. ئاشکراشی دەکات داعش لە میحوەری باقر زۆر لاواز بووە. ئەرکوو واجیبی ئێمە ئەوێ سەردانی برایەکانمان بکەین لە سنگەرەکانی پێشەوە ڕۆژانە، پێویستەکانیان چێلویان دابین بکەین و خاستن لە مانگی ڕەمەزان پێویستەکانی ڕەمەزان چییە لە خواردن و خواردنەوە، ئەوان بۆ تەرتیبکەین و ئەو کەم کوریانەی کە هەیە ڕۆژانە چارەسەرکەین نێرین کەلەکە بیتن، ئەوە بۆ شێوەیە ئێمە ڕۆژانە ئیدامە بەکارەکانی خۆمان دەدەین. جم و زۆریان هەبی یانەبی ئێمە مقەیت خۆمان دائمە لە ئامادە باشین، دائمە خۆمان لە سنگەرەکانمان محکەم کردی و خۆمان ئامادە کردیە کە هەبی یانەبی بی لەوە دەکەینەوە کە دوژمن هەیە، قەت ڕۆژ لە ڕۆژان ئیهمالی ناکەین. ئایا هەیە یان ئەمە لەبەرەوەی کە تیرۆریست و جێگای باوەڕ و سیقەنینە ئێمە ئامادە لە ئامادە باشی داین هەردە. دوای هاتنە پێشی ڕۆژی ئێستا عێراق و ڕۆیشتنی هێزەکانی پێشمەرگەی کوردستان بۆ بەرەنگاربوونەوەی هەر هێرشێکی دەستدرێژی کاری بۆ سەر خاک و خەڵکی کوردستان لێژنەی فتوای کوردستان سەبارەت بە ڕۆژەگرتنی مانگی ڕەمەزانی پیرۆز ساڵی ڕابردوو ئەم ساڵیش فتوای بۆ پێشمەرگەدا گوتی مادەم پێشمەرگە لەبەرەی جەنگدان وەکو ئەوە وایە لە سەفەردا بن. بگرە زیاتر لەوەش بەتایبەتی لەو دۆخە گەرمەی تێکەوتونە کەواتە بۆیان هەیە بە ڕۆژ و نەبن و دوای قەزای بکەنەوە و دەشتوانن نوێژەکانیان بە کورتی و کۆکراوایی ئەنجام بدەن.